سڵاوی خواتان لێ بێم، کاتتان باش. لە گەڕەکی مۆفەریەکانین لە قەزای چەمچەماڵ. یەکێکی تر لەو چیرۆکانەی کە چیرۆکێک بوو کە جێگەی ئەوێ باس بکرێ و قسەی لەسەر بکرێ، چیرۆکی یەکێکی تر لەو ماڵانەیە کە با بڵێین ژن پیاوێک لەنێو ئەو ماڵەدا ئەوەندەی نەمابوو کارەسات ڕووبدا بەهۆی لافاوەکەوە. تەبعەن ئەگەر کامێرەکە بسوڕێت بە ئاراستەی بانی مەقانە، ساتی دروستبوونی لافاوەکە کە ئاو با بڵێین هات بەرەو ئەم گەڕەکە لە بانی مەقانەوە کە ئەو ئاو ڕووبارە هاتووە، ئەم دیوارەی کە دەیبینن ئەویا دیوارێکی ڕاگر بوو لەگەڵ ئەو خانووەش کە خانووەکە نزیک بۆتەوە لەوەی بە ڕوخێ، دیوارەکە ڕوخاوە، ئاوەکە بە تەواوەتی هاتۆتە نێو ئەو کۆڵانەوە. هاوڵاتیەک لێرە بووە، ئێستا دەمەوێت چیرۆکەکەی خۆی باسیکە کە چۆن لە مردن ڕزگاریان بووە و چۆن توانیان ڕزگاریان بێ. کاک هاوکار کەفارەتە ئیشەڵا، سڵاوی خوات لێبێ. دەمێ باسی ڕووداوەکەم بۆ بکەی، ڕووداوەکە چۆن ڕوویا و دەستت بەچی وای لێ؟ یاخوا بەخێر بێن سەر چاوم. پێش هەموو شتێ من سوپاسی خوای گەورە ئەکەم کە ئێمە سەلامەتین، خۆم و خێزانم لەم خانووەیە بووین، سوپاسی خوا ئەکەم کە ئێمە سەلامەتین. ئەوەی ڕۆشتووە ماڵی دنیا ڕۆشتووە و ئیشەڵا شکرین بە بەشی خوا، مادام شتەکە لای خواوە هاتووە الحمدلله شکرین بە بەشی خوا. ئێمە سەرەتا ئێمە لە ژوورەوە بووین، ئەو لە من هۆڵەکانەوە هات. پێش لافاوەکە ئێمە لە ژوورەوە بووین، ئەو لە من هۆڵەکانەوە هات. خێزانم بانگ کرد وتم وەرە با هیچ نەبێ فەرشەکان کۆکەینەوە با تەڕ نەبن، ئەمە من هۆڵەکان گیراوە. نەمزانی لافاوەکە بەو شێوەیە هاتین، هێشتا لافاوەکە دروست نەبوو. کە هاتینە ئێرە سیارەکەم لە حەوشا بوو، لافاوەکە هات، هەر هاتینە ئێرە لافاوەکە هات، سیارەکەم لێرەیە بوو، لافاوەکە هات دەرگاکەی دەرکرد. ئەو کاتە کەم بوو ئاوەکە یا زۆر؟ ئەو کاتە زۆر بە تونی هات، لەبەرەوەی ئەو بەربەستەی ئەو دیوارەی ئەوێ ڕووخا زۆر بە تونی هات، یعنی ئەمە لە ماوەی چەند دەقەیەکا بوو. دەرگاکەمی دەرکرد و دەرگای حەوشەی برد، سیارەکەی بەرز کردەوە. ئەوە لە حەوشەیا بوو. ئێمە ئەلەو شوێنەیا بووین. بۆچی هاتبوونە حەوشە؟ بۆ ئەوەی فەرشەکان، سەرەتا ویستمان فەرشەکان لول کەین، نەمانزانی لافاوەکە وایە. کە سیارەکەی بەرزەوە کرد، ئێرە دەرگایەکی شووشە بوو، ئەم دەرگای تەخت کرد، ئەم دەرگای ڕووخان، ئەم دەرگای ڕووخان و سیارە کەوتە بان ئاو. ویستمان بچینە حەوشە، بچینە کۆڵان، لە کۆڵانەوە خۆمان ڕزگار کەین. ئەم دەرگایە داخرابوو. ئەم دەرگای ئەو بردی. دەرگای حەوشە ئاو بردی، یەکسەر ئاو بردی، ئاوەکە هات لێیدا بردی. ویستمان بچینە کۆڵان، لە کۆڵانەوە خۆمان ڕزگارکەین. ئەم خانووی من نیو مەتر لە سەروی جادەوەیە، ئەگەر سێری بکەی قوڕاوەکە دیارە، ئاوەکە یەکسەر هاتە ئێرە. باشە هاتە ئێرە، جا وتم ئەگەر ئاوەکە لەناو حەوشەی منە کەس نیو مەتر لە سەروی جادەوەیە لێرە بێت، ئەبێ لە کۆڵانە چەنە بێ بڕۆینە کۆڵان، هەر ئاوەمانی برد. چارەم ئەوە بۆ ئەو دەرگایە بکەمەوە، ئەو دەرگایە بکەمەوە، چکە دەرەجم لە ناوەی بۆی بچمە سەرەوە. ویستم ئەو دەرگایە بکەمەوە، بە هەردووکمان ئەو دەرگایەمان ڕاکێشا ناکرایەوە، ئاوەکەش تا بێ زیادیە کرد. سەیرێ دواوەم کرد، سەیرەکەم سیارەکەم ئەو بردی، سیارەکەم لەناو حەوشەیە دەری کرد و بردی، سەلاجە و غەسالەم لەو لاوە کەوتە بان ئەو بردی. باشە ئەم دەرگایە هیچ بە هیچ شێوەیەک ناکرایەوە، خێزانم خۆی بەمەوە گرتبوو، بەس بۆ ئەوی نەکەوتە باناو، چوو بۆ ئێرە، چوو بۆی ئەو لێوارە خۆی بەو شیشەوە گرتبوو. پێی وتم هیچ نەبێت تۆ خۆت بەو شیشەوە بگرە، چونکە هیچ چارەیەکمان نەماوە، بچینە کۆڵان ئاوەمان بە ئاوەکەش تا بێ زیادەکە. چاری ئەوە بەس تاکە چار ئەوە بوو ئەم شوشەیە بشکێنم، ئەم پەنجەرەیە. وتم وەرە ئیستا ئەم شوشەیە ئەشکێنم، بەس تۆ لەوێ یەک تۆزێ خۆت بگرە. بە بۆکس بەر بوومە گیان ئەو شوشەیە. ئەمە double جامە، شکاندنی زۆر زەحمەت بوو. باشە شوشەکان زۆر قەوین، double جامیشە، زۆر بە زەحمەت سەرقاڵی شکاندنی ئەم شوشەیە بووم. خێزانم لەوێ دەستی هێزی نەما، ئاو بردی. ئەلێ وتی فریام کەوە، ئاو بردمی، کەوتە بان ئاوەکە. ئینجا لەوێ خێرا فریای کەوتومە لە دەر حەوشە هێناومەتەوە بە هەزار حاڵ. جا وەرە ئاو لێرە دوێ خێزان ئاو بیوە، بەڕاستی کارەساتێکی زۆر زۆر ناخۆش بوو. بە مەلە هەتا خۆم گەیانۆتە ئەوە. ئینجا هێناومە، دەستێکم ئەوم گرتووە، دەستێکم بە سەرقاڵی شکاندنی ئەم شوشەیە بوومە. بە چی شکاندن؟ بە بۆکس. ئارە وەڵا بە دەست شکانومە. بە دەست شکانومە لێرەوە بەناو ئەم شوشانەیە کە هەموو بەرە بەرە بەرزە بەرە بەرە بەرزە بۆ کە هەمووی ئێستا دەستی لێ دەی دەستە بڕێ. بەناو ئەم شوشانەیە توانیمان ڕۆشتینە ژوورەوە بۆی بچینە سەرەوە. باشە کە چوینە سەرەوە ئینجا سەیری دەستی خۆم کرد و سەیرەکەم دەستم بڕاوە خوێنم لێڕە بەبان ئەو دەرەجانەی هەمووی خوێن بوو. یعنی تۆ ئاگات لەوە نەبوو کە دەستت ئاگام نەوەڵە سەرەتا ئاگام لێ نەبوو کە دەستم بڕاوە، چوومە سەرەوە هەموو گیانم تەڕ بوو، هەموو گیان تا ئێرەم ئاو بوو، هەموو گیانم تەڕ بوو. دوایەوە ئیتر لەسەرەوە سەیرەکەم دەستم بڕاوە، 2 سەعات لەسەرەوە من خوێنم لێ ڕۆشتووە لەسەرەوە، 2 سەعات لەسەرەوە لەسەرەوە خوێنم لێ ڕۆشت، ئاگام لە خۆم نەما بوو بە هیچ شێوەیەک. هەتا لافاوەک بارانەکە کەمێک کەمی کردو لافاوەکە دامرکایەوە تۆزێ. مۆبایلتان پێ نەبوو تەلەفۆن بۆ دراوسێ و خزم و کەس و کەس نەیەتوانی فریای کەس بکەوێت چونکە وەک گوتم کۆڵان دوو مەتر ئاوی تیا بوو کەس نەیەتوانی فریای کەس بکەوێ. وەڵا خوا هەڵناگرێت دراوسێکان لێوە هەمویان ئەیانوت ئەمانەوێ بینە هاوکاریتانەوە بەس کەس نەیەتوانی بێتە فریای کەسەوە باشە چکە هێزی ئەو ئاوە لەوێوە ئەهات ڕاستەخۆ بەناو ماڵەکەی من ئەهات. دوو سەعات لەسەرەوە خوێنم لێ ڕۆشتوە دوایەوە کە هاتوینەتە خوارەوە و خزمەکان هاتوون و فریام کەوتن باش بوو ڕۆشتین بۆ خەسخانە بۆ خەسخانەی شەید پێشڕەو لەوێ سێریان کرد وتیان ئەمە حەوت دەماری دەستە بچڕاوە یعنی ئەگەر یەک کەمێتر تاخیر وایە بەڕاستی هیچ جوڵەیەک لە پەنجەکان تا نامە اینجا لەوێت سێ سەعات لەژێر عملیاتا بووینە هەتا سەعات یانزەی شەو من لەژێر عملیاتا بوومە تا توانیویانە دەمارەکان پێکەوە ببەستنەوە یعنی هیچی وامان لەم خانوانەوە ئەمە ئێستا خێرخواز هێناوێتی باشە سوپاسی دەستگای بەخشینەکەم کە توانی هاوکاری هاوکاریمان پێ بگەێنی ئەوان هاوکاریان کردین الحەقی دەستیان خۆش بێ خێر خێرخوازانی ئەم گەڕەکە هەمویان بە هەمویانە توانیویانە ئێرە پاک بکەنەوە مامۆستای مامۆستای مزگەوتەکە خۆی الحەقی زۆر زۆر دڵسۆزە بەڕاستی دڵسۆزە جەماعەتێکی کۆ کردۆتە تیمێکی کۆ کردۆتەوە ماڵ بە ماڵی ئەم گەڕەکە کە ئاو توێتە ناوێ هەمووی پاکی کردۆتە لەگەڵیانە خەریک بۆ پاکی کردۆتەوە.